ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران بەبوونەی 12 جۆزردان ڕۆژی بەندیە سیاسیەکانی کوردستان پەیامێکی بڵاو کردەوە. دقی ئەم پەیامە بەم شێوەیەیە. ساڵێک لەمەوبەر لەسەر پێشنیاری ئەنجومەنی زیندانیە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان و پشتیوانی زۆر لە ڕێکخراوەکانی داکۆکیکاری مافی مرۆڤ لە کوردستان، ڕۆژی 12 جۆزردان وەک ڕۆژی بەندیە سیاسیەکانی کوردستان ناودێرکرا. هەڵبژاردنی ئەو ڕۆژە لەو سۆنگەیەوە بوو کە لە 12 جۆزردانی 1362 ئەتاوی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لە تاوانێکی گەورەدا 59 لاوی خەڵکی شاری مەهابادیان بە تاوانی هاوکاری لەگەڵ ڕێکخراوە سیاسیەکانی کوردستان لە شاری تەورێز گوللەباران کرد. ئەو 59 بەندیە سیاسیە نە بە ئاشکرا دادگاییکران، نە مافی ئەوەیان بوو پارێزەریان هەبێ و تەنانە دوای عدامی بە کۆمەڵیان تەرمەکانیشیان نەدرایەوە بە بنەماڵەکانیان و هەتا ئێستاش گۆڕبزر کراون. کۆماری ئیسلامی ئێران لە ماوەی 44 ساڵی ڕابردوودا دەیان 1000 چالاکی سیاسی کوردی لە نێوخۆی وڵات لە سۆنگەی مافخوازیانەوە دەست بەسەر کردووە و لانی کەم 2300 زیندانی سیاسی کوردی عدام کردووە. ڕژیم یەکەم ئیعدامەکانی لە کوردستان بە ئیعدامی 12 کەس لە شاری پاوە لە 28 گلاوێژی 1358 دەست پێکرد کە زوو شار و ناوچەکانی دیکەی کوردستانی گرتەوە و لە درێژەی جنایەتەکانی خۆیدا کارەساتی ئیعدامی بە کۆمەڵی 59 لاوی مەهابادی لە جۆزردانی 1362 خولقاند. ئەم ڕژیمە لە ماوەی 44 ساڵ دەسەڵاتدارێتی خۆیدا دەستی بۆ زۆر جنایەت و تاوانی گەورە لە دژی بەندیە سیاسیەکانی کورد بردووە. هۆکارەکەشی ئەوە بووە کە بزوتنەوەی سیاسی کورد هەموو کاتێک لە سەنگەری پێشەوەی خەبات لە دژی ڕژیمی کۆماری ئیسلامی بووە و ڕۆڵەکانی نەتەوەی مافخواز و خەباتکاری کورد بە دەست بەسەرکران، ئەشکەنجەدران، ئیعدام و حوکمدران بە زیندانی درێژخایەن و بێبەشبوون لە هەموو مافێکی زیندانی سیاسی بەرگریان لە خەباتی ڕەوای گەلەکەیان کردووە. بەڵام دیاریکردنی ڕۆژی 12 جۆزردان وەک ڕۆژی بەندیە سیاسیەکانی کورد لە زۆر ڕەهەندەوە گرنگ و لە جێ خۆیدایە، چونکی ئەم 59 بەندیە سیاسیەی لەو ڕۆژەدا بە کۆمەڵ لە زیندانی تەورێز ئیعدامکران سەر بە یەک ڕێکخراوی سیاسی تایبەت نەبوون و ئەندام و لایەنگری زۆربەی حزب و ڕێکخراوەکانی کوردستانیان تێدا بوو. ئەوان هاو ئامانج و یەکمەبەست بە مەرگی سەربەرزانەیان بوون بە پێشەنگی بەرگریکردن لە ماف و ناسنامەی نەتەوەکیان. ئەوان بە سەربەرزیەوە گیانیان سپارت، بەڵام چۆکیان دانەدا و ڕۆحی بەرزی خەباتگێڕییان بە بەری بزوتنەوەی سیاسی و نەتەوەیی گەلەکەیاندا کرد. ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران لەگەڵ دووپاتکردنەوەی پشتیوانی خۆی لە ناودێکردنی 12 جۆزردان وەک ڕۆژی بەندیە سیاسیەکانی کوردستان بە ڕێز و حورمەتەوە یادی ئەو 59 لاوە شەهیدە و هەموو بەندیە سیاسیە شەهیدەکانی دیکەی کوردستان دەکاتەوە. هەروەها سڵاو دەنێرێت بۆ زیندانیانی سیاسی پێشوو بەندیە سیاسیەکانی ئێستا کە چاڵە ڕەشەکانی کۆماری ئیسلامیان کردووەتە گۆڕەپانی خەبات و خۆڕاگری دژی ڕژیم. ناوەندی هاوکاری هەر لەو بۆنەیەدا ڕادەگەیەنێت کە 12 جۆزردان پێویستە ببێتە هۆکارێک بۆ ئەوەی هەموو حزب و ڕێکخراوە سیاسیەکان، کۆڕ و کۆمەڵەکانی مافی مرۆڤ و سەرجەم لایەن و تاکەکان لە هەر هەل و مەرج و بارودۆخێکدا ئەرکەکانی سەرشانمان بەرامبەر بەندیە سیاسیەکان و بنەماڵەکانیان لەبیر بێت. پێویستە هەمووان لە هەموو بۆنەیەکدا دەنگی بەندیە سیاسیەکان لە نێوخۆی ئێران و دەرەوەی وڵات بین و بە پشتیوانی بەردەواممان ڕژیمیش تێبگەیەنین کە بەندیە سیاسیەکانمان هەموو خەڵکی کوردستانیان لە پشتە و کۆمەڵگەی کوردستان لە ئاس چارەنووسیەواندا خۆیان بە ئەرکدار دەزانن. بەردەوامی خەبات و ئەرک وەخۆگری لاوان و هەزبە بەرپرسایەتی لە هەمبەر چارەنووسی گەل و نیشتماندا کە لە شۆڕشی ژینادا تابلۆیەکی هەرەجوانی بە خوێن نەخشاوی خستەوە بەرچاو بە هەمووان دەڵێ نە ئیعدام و نە تێرۆر، نە کۆمەڵکوژی و قەڵاچۆ، نە بەندیخانە و ئەشکەنجە و نە پتر لا چوار دەیە سەرکوتی خوێناوی نەیتوانی و ئیرادەی خەڵکی کوردستان تێک بشکێنن و شکان و دەستەوەستانی و زەبوونی لە هەمبەر ئەو ئیرادەیەدا هەر بە بەژنی ڕژیم بڕاوە کە بەشێکی ئەو سەروەریە بۆ خۆڕاگری زیندانیە سیاسیەکان لە بەندیخانەکانی ڕژیمدا دەگەڕێتەوە. سڵاو بۆ گیانی شەهیدانی 12 جۆزردان و هەموو بەندیە سیاسیە ئیعدامکراوەکان. سڵاو لە زیندانیانی سیاسی خۆڕاگر و بنەماڵەی سەربەرزیان. سڵاو لە ئیرادە و خۆڕاگری گەلی کورد.
ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران 12 جۆزردانی 1402 هەتاوی